سەردانی هەولێرمان دەکرد یان بەم ڕێگایدا دەگەڕاینەوە ڕاستی جێگەی مەترسی بوو بابەتی سەلامەتی هاوڵاتیانیش لە بەرچاو گیرەوە و بێگومان هاوڵاتی پارێزراوتر دەبێت ئەمە پرۆژەیەکی گەورەیە کە دەتوانێت خزمەتی هاتوچووی هاوڵاتیان بکات لە هەمان کاتدا بابەتی سەلامەتی هاوڵاتیانیش لە بەرچاو گیرەوە و بێگومان هاوڵاتی پارێزراوتر دەبێت هەمومان باو ڕێگەیەدا هاتوچوومان کردووە من بیرمە زۆر جار دەهاتی لێرە سەردانی هەولێرمان دەکرد یان بەم ڕێگایدا دەگەڕاینەوە ڕاستی جێگەی مەترسی بوو بەڵام ئێستا بەم شێوازە کە ئەم ڕێگایە دروست کراوە هەم هاوڵاتیان دەتوانن بە کاتێکی کەمتر سەردانی ناوچە دڵخوازەکانی خۆیان بکەن هەم خەڵکی دەوروبەری هەولێر دەتوانن بۆ ڕاپەڕاندنی کارەکانیان سەردانی هەولێر بکەن و ئەمە ئاسانکاریش دەکات بۆ بەیەکەوە بەستنی شار و شارۆچکەکان لە بینی هەموو شارەکانی کوردستان لەم کاتەدا بە تایبەتیێرە کە هەولێر بە گۆمەسپان و دۆڵی سماقۆلی و ڕێگەی کوێ و سلەیمانی دەبەستێتەوە لە لایەکی تریشەوە دیسان ئەمە بەردەوام دەبێت بۆ گەڕانەوە بە ڕێگەی بەستۆرە و جارێکی تر بۆ هەولێر